تینا لای پێنج هەواڵی گەرم و نەرم و سەرنجڕاکێش یاریکردن بە چەقۆ ئەمە موسا کامارایە یاریزانی هەڵبژاردەی سیرالیۆنە پێدەچێت زۆر ناسک و بەناس بێ کوردوتەنی بە بسکیت و شەربەت گەورەکراوە تەمەنی 22 ساڵە و تاوەکو ئێستا شتی سەیری کردووە کە جێگەی سەرنجە ساڵی 2019 چووە یانەی تریلبۆرگی سوێدی ئیدی لە سیرالیۆن کردیانە هەڵاووت یان ئەرەوەڵا ئێمەش یاریکەرێکمان چووە ئەوروپا خەریک بوو شێ دەبوون لە خۆشیە کاکەم نەیکردە نامەردی هەر ڕۆژی دوای واژۆکردنی گرێبەستەکەی خۆی گەیاندە مەتاڕ و تێی تەقاند و گەڕایەوە سیرالیۆن وتیانەوە بۆ هاتوویتەوە وتی کوڕە بابە زۆر سارد بوو بەرگی ئەو سەرمایە ناگرم ئێستا ئەم یاریزانە هەفتەی پێشوو چووەتە لیبیا گرێبەستی لەگەڵ یانەی ئیتیحادی لیبی کردووە پارێکی باشیان ناوەتێ و بەحساب خەنیان کردووە کەسی کاکەم چووە ڤیدیۆیەکی خۆی لە سێرا سپۆرت بڵاو کردووەتەوە بە چەقۆوە ئەڵێ خەیاڵ نەکەن پارەی زۆر ئەرەگرم ئەمە حاڵمە معدل چەقۆیەک بە کەمەرمەوەیە ئەوانەی ئەوەم پێنەبێ بە ڕۆژی ڕووناک دەمکوژن چونکە لیبیا دۆخەکەی زۆر خراپە هەواڵی دووەم شاژن خەونەکەی لێتێکدا ئەمە هاندەری ئارسنال ئینگلیزیە ناوی کۆماوایە شێت و شەیدای ئارسنالە ئەوانەی خۆش ئەوێن هەر بە درێسی ئەوانەوە ئەخەوێت و نانی ژەخوا هەوڵی زۆری یاوە تا پارەی ئەوەی دەستکەوتووە لە ژاپۆنەوە خۆی بگێنێتە لەندەن بۆ ئەوەی سەیری یاریەکی یانەی ئارسنال بکات خۆشی خۆشی هەموو شتی تەرتیب کردووە سواری تەیارە بۆ خۆی گەیانوەتە لەندەن بچێت لە مەلعبا سەیری یاری ئارسنال بکات کەمێک ینی خۆشی پێوە بابا بڵێن ینی بە جۆرێک لە زۆرەکە کاچی هەر ئەو قاچی خستووەتە سەر قاچی بەریتانیا ڕێک شاژن کۆچی دوایی کردووە و ئیتر یاریەکانی پرێمەر لیگ دواخراون کابرا ئێستا وەختە لە خەفەتا شێت بێ ئەڵێ بە هەزار شەڕەشەق تا توانی مۆڵەت لە ئیشەکەم وەربگرم و کابرای ساحێویش ڕازی بکەم ئیجازەم باتێ کەسی فەرم و تووشی چی بووم وێنێ خۆی لە یاریگەیەکی چۆڵ و هۆڵە بڵاو کردوەتەوە نوسوێتی دەفەرمون من ئێستا چی بکەم هەواڵی سێم شەڕ لە نێوان دانوستاندندا راول مارتین بریسا سەرۆکی یانەی ڕایەوە ڤایکانۆیە جەماعەتەکەی پێیان وتەوە بۆچی گرێبەست لەگەڵ راول دی تۆماس نەکەین کە لە ئیسپانیۆلە یاریزانێکی باشە و گۆڵکەرەوە ئەم شتانە ئەویش دیارە وەزاکەی زۆر بەدڵ نەبوو وتوێتی کوڕە کاکە ئەوە بە کەڵکی ئێمە نایە شێتۆکە و سەیرە بەڵام یاد دەرەکانی زۆر فشاریان خستووەتە سەر ناساریان کردووە ئیشەکە بکات و ئەمیش دوێتی دەی فەرمون با بەدڵی ئێوە بێت بەڕێوەبەری کارەکانیم بۆ بانک بکەن با دوو قسەی لەگەڵا بکەم ئیتر بەڕێوەبەری کارەکان کە ناوی ئیڤان گارسیایە هاتووەتە لای و دەستیان کردووە بە قسە و سەرۆکی یانەی ڤایکانۆ بینیوەتی کابرای بەڕێوەبەری کار زۆر پۆزایی و لە خۆ ڕازیە و ئاوا بێمنەت لەسەر کورسی دانیشۆ یعنی قاچی خستووەتە سەر قاچ و چروتێکی گرتووە بە دەستیەوە و دووکاڵەکەی کردووە بەسەری ئەما و داوای پارەی زۆریشی کردووە بۆ خۆی و بە یاریزانەکە ئەمیش کە لەیی بووە وتوێتی ئەوە تۆ بەڕاستە داوای پارەی زۆرەکەیت کوڕە ئەبێم یعنی مەمنونی خوا بیت لەگەڵ تا دانیشتم ئەسڵەن من ڕاوتۆ دی تۆماسم هەر ناوێ بەڵام برادەرەکانم ناساریان کرد لەگەڵ دانیشم بەڕێوەبەرەکەش نەیکردووە نامەردی کە جۆی لەو قسانە بۆ هەستاوەتە سەر پێ و زرم کە لێیەکی مزری لە لوتی سرەواندووە و بەم شێوەی لێکردووە کە ئێستا پێوەی دەرکەوتە وتوێتی ئەچم سکاڵا تۆمارەکەم ئەبێ حەقی خۆم وەربگرم هەواڵی دوای ئەوە دەڵێ عاشق لە جێگەی عاشق فرانسیسکۆ تۆتی هێرشبەری ڕۆما بووە جوان و قۆز و قنج بووە کەوتووەتە ناو خەم و خەفەتەوە لە ژنەکەی زیا بۆتەوە خۆی ژنەکەی کە ناوی لاری بلاسیە خانمێکی جوان و سەرنجڕاکێش بووە وتوێتی وەڵا تووتی خیانەتی لێ کردووم ئیتر وەزعەکە تێک چووە تۆتی وتوێتی نەخێر تۆ خیانەتت لە من کردووە بەتزیەوە چووە تۆتی چووە سەیری مۆبایلی ژنەکەی کردووە ئەبینی نامەی سەیرسێری دڵداری و ئەم شتانی دیایە و شەڕەکە گەورە بووە ئیتر لە یەک جیا بوونەتەوە تۆتی ئەڵێ دوای ئەو جیابوونەوەی ژیانم لێ تێک چوو بێتاقەت و بێزار بووم فول کە ئابە برادەرێکی قسم هەبوو ناوی ئانۆمی پۆچی بوو ئەویش وەک من کە ئابە لێ یابوو ئیتر بۆ خۆمان من کە ئابە و تۆ کە ئابە هەردووکمان هەر کە ئابە پێکەوە کۆ بووینەوە و لێک نزیک بووینەوە و پێکەوە گریاین و پێکەنین و ئەم شتانە و لە کۆتاییشە کە پلانمان و ئێستا عاشقی یەکترین و کە ئابەمان لەبیر چووەتەوە دواین هەواڵیش لە پێنج هەواڵ نارا مەرجی هەیە ماوڕۆی کاردی هێرشبەری ئەرجەنتینی لە کۆتاییە لە کۆڵ پاری سان ژێرمان بووە و شۆیانەی گەڵات سەرای ئەمی کاردیە کەواندا نارای ژنی بەڕێوەبەری کارەکانەتی هەموو شتی تەسلیم کردووە وتوێتی خانم تۆ خۆت چی بڕیارەیت من بەسەر چاو جێبەجێ یەکەم واندا نارا لەگەڵ بەرپرسانی یانەی گەڵاتە سەرای تورکی کۆ بووەتەوە وتوێتی کاکە ئیکاردیتان بۆ ئەهێنم بۆ ئیستەنبول ئەیکەمە یاریزانی گەڵاتە سەرای بەڵام شەرت و شروعەتی خۆمەمەیە تایبەت ئەوان شتیان فەرم و وتوێتی ئەبێ سایەخیشی تایبەتی بۆ دامەزرێنن یەکێکی ڕێک و پێک و باش و سینگلیش بێ نەڵێ شەوان ئەڕۆمەوە بۆ ماڵەوە و ژنم هەیە و ئەم شتانە ئەبێ بەردەوام لەگەڵ یابێ ئەنجا شتێکی تریش شێفێکی دەستا و خۆشی ڕێک و پێکم ئەوێ کوڕشتی وانەبێ کچێکی جوانکی لەو نازدار خۆم بە سەرسەریەوە ئەبم ئەبێ سیموت ئەوەی بۆ لێ بنێ هەروەها شۆفێر بۆ مناڵەکانم بیان بات و بیان هێنێتەوە لە قوتابخانە هەروەها هوتێلێکی تایبەت بۆ مانەوە تاوەکو مانجی داهاتوو خۆمان خانوکی باشە دۆزینە و ئەچینە ناوی واندا وتوێتی دوا داواکاریشم ئەوەیە کە بۆ خۆم دوو سکیوریتی زر تەزەلام و چوارشانەم ئەوێت بەردەوام لەگەڵ مابن
هر آورمیایوا اوان فلامار بن.